سلاوم کاتتان باش، هیوادارم هەموو لایەک ساو و سلامەت و سەرکەوتوو بن. سەرنجام دوای ماوەیەکی زۆر هەوڵ و زەحمەت و تێکۆشان لەناو ئەم هامەستێرەدا و دانانی کاتێکی زۆر، سەرنجام ئەمڕۆ کۆتایی بە وەرزی یەکەم هات و وەرزی دووهەمیش لە ماوەکانی داهاتوودا دەست پێدەکات. بەڵام بۆ ئەوەی بزانین ئێمە لە وەرزی یەکەمدا چیمان کردووە، وەکو دەبینن ئەمە لاپەڕەی سەرەکی ئێستای هامستێرە. لە لاپەڕەی سەرەکیدا ئەگەر تەماشا بکەن، ئێمە لە سەرۆ لە دەستی ڕاست ئەگەر کلیپکەینە سەری ئەم بەشەمان بۆ دەردەکەوێت. لێدەدا ئێمە بەیەکەوە سەیری ئەم بەشاکەین کە لە چەندین لاپەڕە پێکاتووە. لە یەکەمیاندا ئێمە دەبینین کە لێرە نووسراوە مەیۆخ کارت، ئەمە باشترین ئەو کارتانەن کە ئێمە وەدەستمان هێناوە. ئەگەر لە بیرتان بێت لە نێو کارتەکاندا کۆمەڵە کارتێک هەبوو کە نرخەکانیان زۆر لەسەرەوە بوو، هەریەک لێ ئێمە لەو کارتانەمان کردوتەوە، لەو کارتانەمان وەرگرتووە. کۆی گشتی ئەم کارتانە لێرەدا دەرکەوتون و لێرە نیشان دراون. ئەمانە ئەو کارتە گرینگانە بوون کە هەریەک لە ئێمە بە نرخێکی بەرز ئێمە وەرمان گرتووە و کۆی گشتیان هاتووتە ئێرە. ئێوە دەتوانن ئەم کارتانە لە لەم بەشەدا ببینن. بەشی دووهەمی ئەگەر سەیرکەن، ئێمە دێینە شوێنێکی تر. لێرە نووسراوە ئەو ڕۆژانەی کە ئێمە لە ناو هامستردا چالاکیمان هەبووە. لێرە ڕێژەی ئەو ماوەیە، ژمارەی ئەو ڕۆژانە لێرەدا دێتە نووساندن، بەڵام تا ئێستا دەرنەکەوتووە. لە داهاتوودا لێرە نیشانی ئەدات کە ئێمە چەند ڕۆژ لە ناو هامەستەدا چالاکیمان بووە. بەشی داهاتوو وەکو دەبینن نووسراوە ژمارەی ئەو کارتانەی کە ئێمە کردوومانەتەوە، یان ئێمە لێڤێڵەکانمان بردۆتە سەرەوە. هەریەک لەم کارتانە کە دەبینن ڕێژە تەخریبەن 2663 کارت تا ئێستا لەوەی مندا کراوەتەوە، واتە من توانیمە 2663 کارت بکەمەوە. ئەمە ڕێژەی ئەو کارتانەیە کە ئێمە کردوومانەتەوە. هەریەک لە ئێوەش ئەگەر سەیرکەن ئەم ڕێژەیەتان بەرچاو دەکەوێت. بەشی داهاتوو سەیر دەکەین کۆی گشتی ئەو باڵانسەیە کە ئێمە وەدەستمان هێناوە، یعنی بە کۆی گشتی چالاکیمان لە ناو هامستێردا ئێمە ئەو ڕێژەیەمان دەستکەوتووە کە ئیمێن دەکاتە 8 میلیارد و 153 ملیۆن. دەچینە بەشەکانی تر، ئەمانەش کۆمەڵێک لەو کارتانەن کە لێرەدا دەرکەوتوون، ئەو کارتانەی کە ڕۆژانە دەهاتن و ئێمە فریان دەکەوتین و وەرمان دەگرت. ئەمانە لەو کارتانەن. ئەگەر سەیر کەین بورن، ئەمە وەرزی یەکەمە، لاپەڕی وەرزی یەکەمە کە کۆتایی هاتووە. هەروەک دەبینن ئەمە بەشەکان بوو، گەیشتینە ئەم بەشە، ئەمە بەشی کارتەکان. دوایی دێین لە ئەمیتر لەمە دووە ئەڵێ دیسان ئێمە بەردەوامە بین لە یاریکردن و ئەوانەی کە دەیانەوێت لە وەرزی دووهەمیشدا لە هامەستردا بمێننەوە دەتوانن بەردەوام بن. و بەم شێوەیە ئەمە لاپەڕەی ئەسڵی وەرزی دووهەمە. لە وەرزی دووهەمدا لاپەڕەکە بەم جۆرە دەبێت و چالاکی دیسان لێرە بە شێوەی تاپکردن و ئیتر بە شێوازی جۆراوجۆر و وەدەستهێنانی کلیل و یاریکردن و ئەوانە ئێمە دەتوانین دیسان باڵانسەکانمان ببینە سەر و ئیتر چاوەڕوانبین. جاچێ تاقەتی هەیە دەتوانێت لە وەرزی دووهەمیشدا بەردەوام بێت، چێش تاقەتی نییە ئیتر خولاسە دەتوانێت کۆتایی پێبێنێت. ئیتر هیوادارم تا ئێرە هەمووتان باش هات بن و چیفی پارە کە زۆر زۆر گرینگە بە هامەستەرەکەتانەوە وەسڵ کردبێت، یعنی ئەم بەشەی زۆر گرینگە و لە ماوەی ئەو چەند ڕۆژەی کە ماوە تا 26 سپتامبر ئیتر ئەو پاداشەی کە دەدرێتەوە دەخرێتە سەر ئەم چیفە پارەیە.
زۆر زۆر سپاس کە تا ئێستا لەگەڵمان بوون و هەرویستم لەم ڤیدۆ کورتەدا بۆتان باسی ئەو چەند زانیاریە سەرەتایی بکەم. زۆر زۆر سپاس و کاتێکی خۆش بۆ هەمووو لایەک.